چەند پێشبینیەکی تری بابا ڤانگا بۆ ساڵی 2021 ئاشکراکرا. بابا ڤانگا نابینا و فاڵگر و پێشبینیکەر کە توانایەکی بێوێنەی هەبووە لە بینینی داهاتوودا بە زۆرێک بەشێکی زۆری خەڵک لە جیهاندا بڕوایان بە پێشبینیەکانی هەیە. هەر ئەو بوو پێشبینی ڕووداوەکەی 11 ئەیلولی ساڵی 2001 و تیش سونامیەکەی دەریای هیندی لە ساڵی 2004دا کرد. چەند پێشبینیەکی تری بۆ ساڵی 2021 لەم ڤیدیۆیەدا ئاشکرا دەکەین. بابا ڤانگا بەوە ناسراوە توانایەکی شاراوەی هەیە بۆ ئاشکراکردنی ئەو ڕووداوانەی کە پێشتر نەیبینیون و ڕووی نەداون، جگە لەو پێشبینیانەی کە پێشتر دەربارەی ساڵی 2021 بڵاوکراونەتەوە، ئاماژە بە کۆمەڵێک پێشبینی تر کراوە. ئەگەرچی ئەو ژنە لە تەمەنی 85 ساڵیدا و لە ساڵی 1996 کۆچی دوایی کردووە، بەڵام هێشتا پێشبینیەکانی بوونەتە جێگەی باسی خەڵکی لە سەرانسەری جیهاندا. بابا ڤانگا جگەلەوەی پێشبینی دۆڕاندنی ترامپ لە هەڵبژاردنەکانی سەرۆکایەتی ئەمریکای کردووە، لەگەڵ ئەوەشدا ترامپ تووشی نەخۆشیەکی دەگمەن دەبێت. بە گوێرەی پێشبینیەکانی ڤانگا ساڵی 2021 کۆتایی نەخۆشی شێرپەنجە دەبێت. جیهان لەو نەخۆشیە ڕزگاری دەبێت. چارەسەر بۆ شێرپەنجە دەدۆزرێتەوە. هەروە گوتوێتی سەرەتای سەدەی 21 مرۆڤایەتی لە شێرپەنجە ڕزگاری دەبێت. لە ساڵی 2021دا ئەوروپا ڕوبەڕووی هەرەسێنانی ئابووری دەبێتەوە. هەوڵی کوشتنی سەرۆکی ڕووسیا ڤلادیمیر پوتین دەدرێت. لە ڕێگەی چەکی کیمیاییەوە هێرش دەکرێتە سەر ئەوروپا. یەکێتی سۆڤیەت دروست دەکرێتەوە. ئەو پێشبینی کارە بولگاریا دەری خستووە لە ماوەی ساڵەکەدا کارەساتی گەورە ڕوودەدا و کارەساتەکان وێرانکەر دەبن. چارەنووسی مرۆڤایەتی دەگۆڕێت و خەڵکی ناچار دەبێت بڕوابوونیان دابەش بکەن. لە هەمان کادا بەرهەمهێنانی بەنزین دەوەستێت و شەمەندەفەرەکان بە وزەی خۆر کار دەکەن. لە دیارترین ئەو پێشبینیانەی کردوێتی ئەوەیە کە لە ساڵی 2021دا هەژدیهایەک دەست بەسەر مرۆڤایەتی دادەگرێت. وتوێتی هەژدیهایەکی بەهێز دەست بەسەر مرۆڤایەتی دادەگرێت سێ زەبەلاحترین دژی دەوەستنەوە کە ئاماژە بە ڕووسیا و هیندستان و چین کراوە. هەندێک کەس هەژدیهاکەیان بە وڵاتی چین وەسف کردووە. لە پێشبینیەکانی تری مرۆڤایەتی لە ماوەی 200 ساڵی تری داهاتوودا پەیوەندی لەگەڵ بوونەوەرەکانی ئاسمان دەبەستێت. وتوێتی خەڵکی لە جیهانێکی تردا پەیوەندی بە خوشک و برا ڕوحیانەکانیانەوە دەکەن. ڤانگیلیا باندی ڤاغوشی تیریفا ناسراو بەداپیرە ڤانگا یاخود بابا ڤانگا ئافرەتێکی نابینای نەخوێندەوار بوو لە ساڵی 1911 لە وڵاتی بولگاریا لەدایک بووە و لە ساڵی 1996 لە تەمەنی 85 ساڵیدا کۆچی دوایی کردووە. بەهۆی پێشبینیە گرینگەکانی ناوبانگی جیهانی دەرکردووە، لە خێزانێکی هەژار پەروەردە بووە و نەچۆتە خوێندنگا. لە تەمەنی 12 ساڵیدا تووشی ڕووداوێکی سەیر بوو کاتێک بۆ ماوەی چەند ڕۆژێک دیار نامێنێت و دەگەڕێتەوە بۆ ماڵەوە دواتر. دوای دەرکەوتنی گێڕاویەتەوە کە تووشی گێژەلووکە و گەردەلوولێکی گەورە بووە و خۆڵێکی زۆر چۆتە چاوەکانیەوە و بۆتە هۆی کوێربوونی. بەم جۆرە مایەوە تاوەکو ساڵی 1996 کە تێیدا کۆچی دوایی کرد. لە ژیانیدا پێشبینی زۆر بەسەرهات و کارەساتی ترسناکی کردووە لەسەر ئاستی جیهان و لە سەدا 85 پێشبینیەکانی هاتۆتە دی. هەر ئەمەش وای کردووە ببێتە مایەی گرنگی پێدانی زۆربەی سەرۆک و وڵاتانی جیهان. زۆربەی زۆری پێشبینیەکانی لە چوارچێوەی مردن و جەنگ و کارەساتی سروشتیدا بووە. خۆشەویستان ئەگەر ڤیدیۆکەتان بەدڵە لایکی بکەن و بیرن نەچێ سەبسکرایبی کەناڵی یوتیوبی کوردستان بکە. تا ڤیدیۆیەکی تر و کاتێکی تر بە خودای گەورەتان دەسپێرم. خوداتان لەگەڵ بێت.